بەڕێز یاسر بەیاتی پارێزەر و چالاکوانی مەدەنی سەبارەت بە نیگەرانیەکانی بەرامبەر هەمواری یاسای باری کەسێتی کە نیگەرانی بەردەوامی لەسەر هەیە ئەمەش داواکاری شیعەکانە. بەڕێز یاسر سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. مەترسییەکانی ئەم یاسایە چین ئەو هەموو کاردانەوە نێوخۆی نێودەوڵەتی لێ ئەکەوێتەوە مەترسییەکان چین؟ بەڵێ سڵاو لە ئێوە و بینەران زۆر سوپاس. بێگومان ئێمە وەکو زانراوە کە یاسای باری کەسێتی لە ڕێگەی دەنگدان و خوێندنەوە بۆ کردنی مەترسی زۆری لێدەکەوێتەوە بۆ سەر کۆمەڵگەی عێراقی و بەتایبەتیش بۆ سەر خێزان و خانەوادەی عێراقی لەبەرئەوەی ڕاستەوخۆ پەیوەندی بە خێزانەوە هەیە تایبەتتریش بنەماڵەی شیعی جەعفەری کە کاریگەری هەرە گەورە لەسەر ئەوان دەبێت. گومانێک لەوەدا نییە کە ترس لە سەپاندنی سزای نێودەوڵەتی هەیە بەسەر عێراقەوە، لەبەرئەوەی عێراق ویستی ئەوەی هەیە کە سزای وێدەچێت کە سزای زیاتری بەسەردا بسەپێندرێت بەگوێرەی ویستەکانی، چونکە لیژنەی مافەکانی مرۆڤ تێبینی ئەوەی کردووە کە لە دوا لە سێدارەدانەکانی ساڵانی ڕابردوو و پێشێلکارییەکانی مافی مرۆڤ و هەروەها سەبارەت بە پێشێلکردنی دەستوور و ڕادەستکردنی سەلمان خالدی پەنابەری کوێتی، کەواتە کێشەکان زۆرن سەبارەت بە مافی مرۆڤ، عێراق کەواتە نابێ بیەوێت کە سزای نێودەوڵەتی زیاتری بەسەردا بسەپێندرێت، بۆیە لە هەمان کاتدا لە چوارچێوەی خوێندنەوەمان بۆ یاسای 188 ئێمە پێشتر گوتومانە، ئێستاش ئەوەمە ئەوە دووبارە دەکەینەوە، لە ساڵی یاسای 188 یاسایەکی جێگیرکراوە، لەبەر ئەوەی کە ئێمە دەمانەوێت کێشەی 15 ساڵی چارەسەر بکەین، چ جای ئەوەی جارێکی دیکە یاسایەکی دیکە بێنینەوە کە منداڵ بە شوو بدەن، بەڵێ ئەوان 15 ساڵ جێگیر دەکەن، بەڵام ئێمە داوای چارەسەر دەکەین، داوا دەکەین کە مادەی 188 ئەو 15 ساڵەی باشە تێدا ڕەت بکرێتەوە، باشە بۆچی؟ بۆ ئەوەی سزای زیاتر بسەپێندرێت بەسەر ئەو کەسانەی کە پەنا بۆ بەشوودانی منداڵان دەبەن لە دەرەوەی چوارچێوەی یاسایی باشە و کاک یاسر 14 ساڵ و ئەم کاک یاسر تەمەنانە. کاردانەوەیەکی زۆری ناوخۆیی و نێودەوڵەتی هەیە لەسەر ئەم هەمواری یاسایە ئەم کاردانەوە نێوخۆی و نێودەوڵەتیانە وا ئەکات یانی هەموارەکە پاشەکشەی پێ بکات بوەستێنرێ؟ بابەتەکە بەم شێوەیە لە دوا ئەو هەواڵانەی کە لە ئەندام پەرلەمانەکان بیستومانە دەڵێن ئەوان دەنگ بە یاسای باری کەسێتی دەدەن دەنگ بە هەموارە نوێیەکە دەدەن بەڵام دەبێ بزانین ئەمە کاردانەوەی نێودەوڵەتی لێ دەکەوێتەوە بە نمونە لە ئەنجومەنی مافی مرۆڤ و لیژنەی مافی مرۆڤی سەر بە نەتەوە یەکگرتووەکان دواجار ئەمانە سزای نێودەوڵەتی بەسەر عێراقدا دەسەپێنن، ئەگەر بێت و لە پەرلەمانی عێراق ئەم یاسایە تێپەڕێندرێت، گومانێک لەوەدا نیە کاریگەری زۆر نەرێنی دەبێت. باشە ئەم یاسایە وا ناکات یانی دەسەڵاتی فیقهی بەسەر دەسەڵاتی دادگاکانە زاڵ بکا یانی ڕۆڵ بۆ دادگاکان نەمێنێتەوە لەم بابەتەیە؟ پێم وا نییە بەو شێوە بێت، لەبەرئەوەی پێگەی عێراق لە نێوان وڵاتاندا وا لێی دەڕواندرێت کە عێراق عێراقێکی دیموکراتی و مەدەنییە و پەیڕەوی سیستمی دیموکراتی دەکات لە حوکمڕانیدا، بۆیە نابێ عێراق ناچار بکرێت دەسەلاتێک بەسەر دەسەڵاتێکدا بسەپێنێت و یاساکان یاسا شەرعیەکان بسەپێنێ بەسەر یاسای باری کەسێتی لەبەر ئەوەی ئەو جۆرە پەیڕەوکردنە بۆ خۆی لە دەستوری عێراقی یاسای خود مادەی 41 ئاماژەی پێکراوە بەوەی کە پێویستە لە چوارچێوەی دیدگای ڕەشنووسی باری کەسی بێت، چونکە ئەوەی ئێمە تێبینیمان کردووە هیچ چەمک و تێگەیشتنێک بۆ عێراقییەکی ئازاد بوونی نییە، بەڵکو کەس ئازادە. باشە حکوومەتی عێراق دەتوانێت پێش هەموارەکە، پێش ئەوەی یاساکە هەموار بکرێتەوە ڕێگری لێ بکات؟ چونکە داوا ئەکرێ لە ڕووی نێودەوڵەتییەوە لە حکوومەتی عێراق کە ڕێگری لەم هەموارە بکا. وەکو حکوومەتی عێراقی بەڕاستی ئەوان دەستوەردان ناکەن، لەبەرئەوەی ئەوان نایانەوێت دەستوەردان لە کاروباری دەسەڵاتی یاسا دانان بکەن، لە ڕووی یاساییشەوە ئەوان ناتوانن دەستوەردان لە کاروباری پەرلەماندا بکەن و نابێ بچنە نێو چوارچێوەی دەسەڵاتی یاسادانانەوە، بەڵام ئایا دەسەڵاتی یاسادانان یاسایەک دادەنێت کە خزمەت بە کۆمەڵگەی خۆی ناکات بە گشتی؟ ئەمە کارەساتەکەیە، تۆ دەسەڵاتی یاسادانان دەبێ لەگەڵ کۆمەڵگەدا بێ. خێراترین ئەو یاسایانەی کە ئێمە بینیومانە دەنگی پێ بدرێت بە نمونە یاسای زیادکردنی مووچەی ئەندامانی پەرلەمان و شایستە داراییەکانی مەترسی و زیادکردنی تایبەتمەندی و ئیمتیازاتی ئەندامانی پەرلەمانی بووە. ئەوان یاسای پێدانی پاسپۆرتی دیبلۆماسیان بە ئەندامانی پەرلەمان پەسەند کردووە. ئەمانە دوو خێراترین یاسان کە لە پەرلەمانی عێراق پەسەند کراون. ئەمەیە کارەسات. کوا بەرژەوەندی هاوڵاتی؟ کوا ئەو یاسایانەی کە خزمەت بە کۆمەڵگا دەکەن؟ کوان ئەو یاسایانەی بەلای خەڵکەوە گرنگن، خەڵک ئاوڕیان لێ دەداتەوە؟ ئێمە هیچ شتێکی لەم شێوەیە لەم خولەی پەرلەمانی عێراقی نابینین، شتێک نابینین کە خزمەت بە خەڵک، بە هاوڵاتیان بکا، بە نموونە بێکاری چارەسەر ناکرێ و کێشەی نەوت و گاز، داڕشتنی یاسای نەوت و گاز، چەندین یاسای دیکە، کوا ڕۆڵی ئەندامانی پەرلەمان، هەر ئەندام پەرلەمانێک لە پارێزگاکانی عێراق کە دەیبینیت بەدوای خزمەتگوزاری پارێزگاکەی خۆیەوە ناگەڕێت، بەدوای دابینکردنی هەلی کار و دەرفەتی کار بۆ پارێزگاکەی ناگەڕێت، ئەمانە و چەندین کێشە و نەرێنی دیکە. بەڕێز یاسر بەیاتی پارێزەر و چالاکوانی مەدەنی لە بەغداوە لەگەڵما بووی، سوپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان، بەخێربێن.